ئەوە کامتان ڕەسمی منتان دابەزاوە لە تیک تۆکە سەیری باوکم کەم بە دەپێ فەرینەوە پێشەکەنم. ڕاستی من یەک جار پۆستی تۆم کردووە ئەویش active م دابەزی بوو بە جل نە ئەمە نەبوو جلە ماڕۆنیەکە بوو هەتاکو لە comment نووسیبان ئەڵێی شەڵغەم بوو. شەڵغەم عەمرم نەمێنێ باوکە یەک خاویم بۆ بکە. بۆ چیە؟ باوکە ئاوەش ئەڵێی سڵقی با ئەمەش پۆست کەین زۆر جوانە. باشە. ئاخە بۆ من active ی منە. نە شانس و ناوچەوانەکەی منە ئێوە ئەو تەربیەتەتان هەڵگرتووە. خۆ ئەوی تر من نەبووم بلە پۆستی کرد بوو active ی دابەزی بوو. یانی بەو دەپی فاینی من فڕی؟ ئەرەوەڵا. فڕی. بەڵێ. سەرو ملیۆنی تێپەڕاند. بەجدیتە؟ باش واز لەوە بێنن دەست تێم بگەیەنن یەک شت لە مێشکما لە دوێنێوە خەوم لێ نەکەوتووە ئا ئەوە ئەخولێتەوە. چۆلەکە؟ نا. کامتان ماڵی ئێمەتان پیشانی دکتۆرە دێرینە؟ اعتراف کەن اعتراف کەن خێرا. دکتۆر چۆن زانی نابێ بزانم؟ ئەوە ئەو ڕۆژەی کە مەوزوعەکە داخوازی شتەکە بوو ئەوە بوا ئێمە تووڕە بووین ئێمە لە دەرەوە دانیشت بووین من و پەیام و بلە بووین لەسەر فەرعەکە بووین ئیتر ئاخری قسە بڵا ژنێ لێ ڕەت بوو تی چۆنە وتمان ئا تۆ دکتۆرە دێرینی وتی هەستی بلە پەیام چێکەن لێرە تم چیتەوێ وتی ئەوە ماڵین ماڵ ئەیمەوێ کا عوسمان ئەوەی تری بۆ باس کە. ئیتر ئەها باوکە تۆش فێری کردین کەی کە داوای شتێکە کات ئێمە یارمەتی بەین ئێ ئیتر دی ماڵتان لە کوێیە؟ ئێ وەڵا وتن ماڵی خۆمان پیشان نا ئێ ئیتر وتی ئەی باوکتان لە کوێ و ئەمانە ئێ خۆ تۆش وا فێر کردوین پەروەردەمان جوانە خۆ نابێ درۆ بکەین وتمان باوکمان ژنێ. عەمرتان نەمێنێ بۆ خاتری شانسی من بۆ لەو کاتەی ئەمەنە ڕاستگۆ بوون شانسی من بۆ ئەمەنە موحتەرەم بوون ها؟ ئەوەش نا ئینجا جا کە ئەو کاتە ئێمە لەوێ دانیشتبووین دکتۆرە دێرین هات وتی بلە هینا وتی بلە ئەوە کوا ماڵ باوکە عوسمین باوکە عوسمان لە کوێ ماڵ کا عوسمان کا عوسمان کا عوسمان ئەخوا پرتە پرتەکەن بەزمێکتان ناوەتەوە هەستەکەم. باوکە پرتە پرتی چی خۆ ستاتەرمان نەجوڵاوە. ئەی چوزانم ئەوە ئەی بلە کوا. لە دەرەوەیە. لە دەرەوەیە. ئاخر لەتە خوت و سەری پێخەمەر ئەو هەتیوە هەتا زل بێ کەرە بێت ئاخر سە مەعقول لەگەڵ مناڵی سەرەتاییە ئاسە دەرگای بزانە کێیە. پێناسە. دەهەسم کوڕم من قاچم تەواو نیە زۆر دەهەسە. بەم تەمەنەوە من بچم. ماشاءاللە ماشاءاللە لە عیلم و مەعریفەتە. لێمانە بارە. کێ بوو ڕۆڵە؟ وەڵا باوە کوڕێک لە هۆراڵێ. چی بە قاچ بوو؟ باوکە ڕۆ ناشرینەگری. هەر زۆر. زۆر نەگری. کێمە؟ نازانم لە دەرگای دا. هیچ قسە ناکا. یەک دەقە دە پەلەی لێ مەکە. جا تۆزێ با سەوتەکانی نەوعێکە ئەمە لەسەر وەزنی سەبا نییە؟ نا نا باوە گیان ئەوە سێگایە. ئەمە؟ نازانم بۆ سەوتەم لە شوێنی تر گوێ لێ بوو من. ئا مریشکە زەردەکان هەبوو ئەوەی بلە هەیبوو لە ماڵ دانیشتی لەسەر یەک. کورە نا ڕاوەستە تۆ. ڕێک. کوڕی مەڵی بەچکە قوشن و دایکەی ون بووە. بەسە سەرمەکەنە سەری بزانین بۆ ئەکا. بە قوربان چاوە ڕاستەکەم بۆ خۆ کرد بێرەیە. کێ لێ یاویت؟ بلە لێ یا. ئاک باوکە مڕۆ بلە ئەوە سینی حەیوانێ. ئاخر زانیم هەناسە بڕکێ بوو زانیم بە دانیشتن. ئا تخوا گوناحە باشە بۆ لێ یای ڕۆڵە چیم کردبوو؟ سێری کونێکی گوتم با منیش سێری کەم چرتەی سرام. باشە کاکە. ئاخر بەس ڕاستیشە کاک کونی برای خۆمانەوە بۆ سێری ئەی وەنێ ئەکا. ئەتە بسە دیوار کونی دیوار. بەسە بەسە بلە لە کوێ ئێستا بەس بزانم بلە لە کوێ. سلام علیکم ڕەحمەت لێ باوکە نەجوڵێی هەڵاسی بەخوا لەبەر سوێنە وەرە کەتن چی ڕەحمەتان لێ بێ ئەمە چییە؟ سلام علیکم باوکە گیان چۆنی؟ ئەوە چەو نەچیە خوشکە؟ ئەمە چیە بۆچی هاتووە باوکە؟ هاتووە بلە لێی یاوە. ئەوە چ کار لە من کە عەمرم نەمێنێ؟ هەی بۆ لەوێی. ئەرێ ئا باوکە پێشەوە جواب بۆ ماڵ یەک پرسیار بکەم. ئادەی. نازانم باوکە چەند سەردەنگ مەم جناڵاڵی بنێشتی جوێنی ئەوە بوایە. ئەوە ڕێک و پێکی ئێوە ئەزانێ ئەوە ئەگەر ژنێک بێ ئەرێ جا لووچکە لوو قسە ئەکەم. ئەگەر ژنێک بێنم ئاوا بۆم ئوتوکا منیش ئاوا لەبەری ناکەم عەمرتان نەمێنێ. باوکە لە کوێ ئوتوو کردووە وەڵاهی زۆر جوانە. ئێ ئەمە چیە باوکە؟ بۆ لە داوە لەو کوڕە؟ ئا ئەوە زانی پێ بڵێم باوکە بۆچی؟ ئەوە سیاجەکە و دیوە زانی کونیشی تیایە. ئێ وایە. بە هەموو عەقڵێکەوە 6 مانگ من سەیری ئەو کونە ئەکەم تا ئێستا هیچم نەبینیوە ئەو بە ڕێژێک هاتووە شت ببینێ ئەخی تخوا مەعقولە. دەراجگە کوڕە. وەڵا لەوانە حەقتە وەڵا لەوانە حەقتە. ئێ قەی ناخر و کونی خۆمانە سەیرەکەین تۆ کەچێ بەسەر ئەوەوە. ئێستا بۆچی هاتووی چی دەوێ ئێستا لە ئێمە؟ وەڵا بێ لێی بەی تۆ. کێ لێی با؟ تۆ. بە قورئان پێی ناوێرم. دوایەوە ئەزانین چۆن بە ساقەڵ مابەینی خۆمان بێ. وا من شەقازییەکم لێیە هەڵگەڕایەوە شەقی لە شوێنێکی حەساسم هەڵا چی بکەم؟ کوڕی من واز لەوە بێنە هەستە بڕۆ بە قوربان. وەڵای ناڕۆم ئیلا بێ لێی بێ. ناڕۆی؟ ناوە. بە قورعان بلۆ بۆ بانگەکەم بە چەند ئەوەنەی کردی ئەڵا. کاکە هەستە بڕۆ. بەلە ئەها ناڕوا. هەڵس هەڵسم باوکە. نا نا قەیرا خۆی ئەڕوا ئەڕوا. کەرانی عەقڵی بڕۆ. بڕۆ خۆمان گەمە مشکلەمان کەم. ئەرێ ڕۆڵە بۆ دەمەخەیتە دەمی ئەو نەوعانەوە؟ ئاخر باوکە ئەوە ئەو مەوزوعە باسی هەر نەکە. ئەدەب سزەوە تۆ ڕەسمی منە داناوە دەرگە فاینۆ لە تیک تۆک. باوکە تخوا یەک تەکلیفی لێکەم دڵم ناشکێنی. ئەرێ تۆ لە ڕوویەت. باشە تۆ تۆ یەک دەقە. ئەڵێم تۆ خوا یەک تەکلیف لێکەم دڵم مەشکێنە. ئێ. ئەو دەربێ فاینلێ تخوا قەت مەفەوتێنە. بۆ؟ کورە زانی چەند ئیسفادەی هەبوو باوکە خوا ئەگەر لێ ڤیوم فڕی. ئێ باشە هینە جوان بوو وەڵا جسمیشی هینە. ئەی ڤیوی بوو بە چەند؟ وەڵا هەستی چووە سەروو ملیۆنێ بەس ئەڵێم باوکە تەکلیفێ بکەم. چیە؟ بە قورعان دەربێ فاینلەی تۆ بوو بە خێر و بەرەکەت بۆمان. ئەڵێم. سەیری ئەو ئەدەبە یانی دەرپێ فاینەکەی باوکە ڤیوی تۆی فڕاند. ئەڵێ باوکە بۆ یەکجاری فاینلەکە ئەو فاینلەکە هین کەی. ئەی بۆ یەک شتی کە نەکەین. ئادەی. ئەوی تریش لا بەرین تێگەی بۆی و فیومان بفڕێ و ئەخلاقمان تەختی عەرزەکە بێ. وەڵای فکرەیە. ئەدەب سزینە. بە قورعان باوکە کورە منشینەکەین سێ هەموو شتێ وەڵا باوکە ئەچێتە سەرو 5 ملیۆن. کورە ڕۆڵە تۆزێ بێ مەرد مەبن کورە ئەی هەوار ئەی هەوا خەریکە بە قورعان شێت مەکەن بە قورعان هار مەکەنەوە. ئەخ دە باوکە تۆش ئەبێ شتێ بکەی بە ئیسفادەیە بکەین لە ڕووی مادە و ئینەوە. ئەکتیڤم دابەزیوە منیش. جا دوای live ئەکەینەوە باوکە. کە چەند خۆشە ئەڵا. داگرێ. عەمرتان نەمێنێ بۆ خاتری مەولوونامەی پێغەمبەر. قوربانم باوکە گیان. ئەخر تخوا بە دەرپێ فارینەوە view بەرز کراوەتەوە. خۆ ئەزانی چیە؟ کورە تۆزێ ئەدەبتان تیابێ کورە منتان شێت کرد کورە ئی هاوسە بۆ نانشنێ بێنم. نانشن نا. دە باوکە من 50 جار پێ وتوین بەخوا هیچی لێ نایین. بەس بزانم دێرین چوزانێ من ژنی تر ئەهێنم بەس ئەوەم بزانیایە کامتان قسەتان کردووە. وەڵایی پێی ماوت پێتمان نەوت باوە. ئێ. ئێ باسمان کرد. دێرینە سەلامەکەی ئەوەی لای دەرگاکە و تەواو. دەی ڕووی بابم ڕەش بێ ئەگە بڕواتان پێ بکەم. یەعنی قسە ناکەن کەستان؟ بەخوا ئیتر باوکە ئەو خوا ئەیزانێ. یەعنی کەس ئیعتراف ناکات؟ ماکو ئیعتراف؟ لە لچم نایەتە دەرەوە. قسە ناکەن. یەک دەقە ئێستێ. باوکە گیان بۆ چی؟ ئێستێ. نێم لەگەڵتا؟ نا نا نا. فەرموو. ئێستێ. فەرموو. باوە تخوا. ئەڵێ. سۆندەمان بۆ نەیەنێ. بە قورعان من ئەترسم لێمان با بەس یەک شتێ با پێتان بڵێم خوا ئاگای لێ من ئەو پێڵوانەی باوکم ئەخەمە سەرەوە تەپڵی سەرم خۆم باوکم زۆر خۆشەوێ خۆ بۆ نییە ئێمە ئاوا کەین بەس ئێمە هەدەفەکەمان ئەوێ بەس ژنێ نێتە ماڵەوە ئەجنە بەخوا هیچ هیچ کەسێ وەکو باوک و دایک پیرۆز نییە بە قورعان. ئێمە کێمان هەیە لەو زیاتر لە دوای دایکمەوە هەر ئەومان هەیە. بە قورعان باوکم زۆر خۆشەوێ خوا ئاگای لێ دەقەی لێمەوە دیار نەبێ ئەڵێم هەستی پیا. هەرچەند بەخوا سیقەشم پێ نیە لە مەتبەخەکە ژنێ نێنێ بە دزیەوە. بەس لە مەتبەخ چۆن ژنێ بەس بلە قسە و شت نەکەی کە باوکم نە بابە. دار بە بلە ئەم دارە ڕێک من وا ناسم هێز نییەش یەک قسە لە من دەمم بێتە دەرەوە سەیری کە با بێتەوانێ. کێمانێ لەو زیاتر قابیل. ئەمانە ڕێز و حورمەتی یەکن کاکە باوکە بەخوا. ئەڵڵا لەو بۆنە جا وەرە فاروودە فاروودە بە شعریەوە شیلی بەسەرەوە بێ بە گوێز و فستق. ئەدی یەک دەقە بەس بزانم ئەم. نا نا خۆم ئەیخۆم باوە. نا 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 دەسێ ئەدەب سز یەک دەقە. باوکە ئەڵڵا فالوودە. ئەڵێم باوکە ئەو بە شعریەشە؟ بە شعریە بە گوێز. خۆم بۆ تەکەم شەو شەو. ئەگەر پێتان بوو تێمایە ئەو سڕی لای ئێوەیە پێتان بووتمان فالوودە بەژار بەس مادەم وایە با خۆم بیخۆم قەی ناکا. یەک دەقە وەسن. ئەڵێم باوکە. باوکە. پێشتر مەوزوعێکت باس کرد ئەگەر وتت چی؟ تخوا عەزیەت نەبێ. وتم ئەگەر ئەو سڕە پێ بوتمایە بزانم دێرین چوزانێ من ژنی کە ئەهێنم فاروو دەمەیانێ بەس مادام قسە ناکەن قەی ناکەن ئەدێ باوکە بە گوێزەوەیە. ها بە گوێزەوە. وەڵای باوکە وەی ڕاستی بێ بەکر بوو بەکر باوکە. ئای خاڵە بەکر. ئەی خوا لە وەجاخانەتان هێڵێ بۆ خاتری پێغەمبەر ئاوا ئیعترافەی پێ ئەکەم ژۆرەکە. باوکە یەک شتێ پێ بڵێم خۆم ئەکەم بە قوربانی ئەو فالوودەیە بە شیعر و تەرتیبا وەنیە؟ ئافەرم. تخوا داناوە جا وەرە وەرە ئەمە دزیکی لەگەڵا بکەیت و فالوودەیەکی پیشان وەڵا یەکسەر کەشف دەکات. ئێستا بە قوربانی بەکرە بم. بە قوربانی بەس چی لێ نەمێنێ بەکر بۆ خاتری پێغەمبەر بۆ چ بەشەرێکیت؟ نازانم دانا ڕزەی دانا وشەی. قسە نەکەن ها چەنە باسی. باش. ئەلەو نا بەکر نەڵێی بەلێ ها. گۆ بگرە ئا ئێستە لەگەڵ ئاسیایان بۆ ئێرە ئیشی زەڕۆن بێتە ماڵێ بۆ تیا عەمرت نەمێنێ نایەی باشە ئێستا ماڵ و مناڵە پێچمەوەم یەک مانگ لە ماڵی ئێوە دایەکوتم ئاوا بە شەقەوە هێنم بۆ ئێرە وەرە خێرا ئیشم پێتە دی دایکە دەی عەمرت نەمێنێ ئاوا ئیعترافتان پێ ئەکەم عەمرت نەمێنێ خۆ ڕانەگرت بۆ تۆزێ فالوودە ئیعترافێ کرد. ئەڵێم باوکە بۆ تۆ شەربەتی شینە لەگەڵیا. وایە زوو عەیبە بۆت. ئەرێک دەقە وەسە ئەڵێم باوکە پرسیارێ بکەم ئەڵێ بۆ من لە ئاستی فالوودەیانە زەعیفم؟ ئێ باشە. شەڵا شەربەتێکیشی بۆ بێنامە یار. ناژێرم تیگرم شاشەی بە 50 هەزارە. باوە گرانە 100 دۆلارە. وەڵا شاشە مەکڕە جلەکانم وتووکە.